همجاف کاندیدی هاوپیمانی سردم لە استودیۆ لەگەڵم دەبێت. خاتو ئیلهام بەخێر بیت. بابزانین برنامه و کاری هاوپیمانی سردم چیە بۆ هەڵبژاردنی پەرلەمانی کوردستان؟ من ناوم ئیلهام بەکر مستەفایە، ناسراوم بە ئیلهام جاف، کاندیدی لیستی سردەمم ژمارە 18م لە حزبی یەکێتی نەتەوەی دیموکراتی کوردستان کاندید کراوم. هاوپەیمانێتێکی ئێوە لە چەند حزبێک پێکاتەوە، بەڵام کارنامەی ئێوە چیە بۆ پەرلەمانی کوردستان؟ یارمەتی کرێکاران دەین بۆ ئیش و کاریان و بۆ ئەوەی کە شتێکیان بۆ دابینکەینەوە کە ڕۆژ لە ڕۆژان کە کەتنە ناو کێشێکیان لە خۆشکەتن کە بتوانن خۆیان دەرباسکەن کە بتوانن خۆیان بتوان یارمەتیەکیان شتێکی وایان بۆ بکەن، یارمەتی ئافرەتان بن، یارمەتی کە ئەو ئافرەتانی کە لە ماڵەوان کە کەوتون شتێکی وایان بۆ دابینکردنەوە ئی پەکەوتەوەکان ئەو قوتابیانی کە زانکۆیان تەواو کرد پەیمانگایان تەواو کرد تا ئێستا هیچیان بۆ هیچ نەکراو دا نەمەزراون. یارمەتی دەرچویت وەکو ئیلهام، بەڵێ، چ بەرنامەیەکت هەیە؟ تەوێ زیاتر فۆکس لەسەر چی بکەی بۆ ئەوەی کاری لەسەر بکەی؟ لەسەر هەژاران، لەسەر مناڵیەتی بێ دایک و بێ باوک، لەسەر ئافرەت، لەسەر قوتابیان، ئەو قوتابیانە، لەسەر ئەو ئافرەتانی کە لێیان قەوماون و ژنە شەهیدن، هیچ دەسەڵاتێکیان نیە کە ماڵ و مناڵ ببەنە سەر شتێکیان بۆ بکەین. هیچ پرۆژەیەکت لە مێشکایە بۆ ئەوەی بیبێ لە نێو پەرلەمانی کوردستان داگەر دەرچوی بۆ ئەوەی پەسەندی بکەن؟ بەڵێ. باش، دەتوانن ئەو کارنامەی ئێوە کە هاوپەیمانێتێکی ئێوە ڕایگەیاندووە دەتوانن لە نێو پەرلەمانی کوردستاندا جێبەجێ بکەن؟ ئینشاڵڵا. بۆ نمونە ئەو کارنامانە پێتان وایە ڕێگریتان لەبەردەم نابێت؟ نەخێر، ئینشاڵڵا نابێت. ئینشاڵڵا نابێت، چونکە ئیشەکەمان ئەوە نیە، یارمەتی ملەتی کوردایە، یارمەتی ملەتی کورد و کوردستانە، بەرەو پێشەوە دەیخاتەوە، بەرەو دەسەڵاتی ناکاتەوە. باشە، چەند پرۆژەی دیکەش هەبووە لە نێو پەرلەمانی کوردستان، خزمەتی بە هاوڵاتیان دەگەیاند بەڵام پەسەند نەکران، ڕێگری هەبوو. بۆ نمونە پاشەکەوتی بۆ نمونە نەهێشتنی یاخود پرۆژەی چاکسازی خانشین کراوان کە لە نێو پەرلەمانی کوردستان بوو پەسەند نەکرا. تەواوی فراکسیۆنەکان دەیان گوت پرۆژەیەکی باشە واوا و لە کۆتایشدا پەسەند نەکرا. پێتانوانی ئەو پرۆژەی ئێوەش کە دەیبن بۆ پەرلەمانی کوردستان بە هەماشەوە ئاستەنگی بۆ دروست ببێت ناتوانن پەسەندی بکەن؟ ئینشاڵڵا نابێت، بەتایبەتی ئەوەی خانە نیشان هەموو مانگێک موچەکان وەرگێ لە کاتی دیارکراو، چکە خانە نیشان بەڕاستی پێویستیان بە موچەیە کە کولی مانگی موچەکەیان وەرگرن. بڕوان ناکەم، ئینشاڵڵا نابێت، ئینشاڵڵا بەخۆشیە بێت. ئێوە هاوپەیمانێتێکی ئێوە لە نێو پەرلەمانی کوردستان، ئەگەر دەرچون بۆ پەرلەمان تا چەند خۆتان بە دوور دەگرن لە مزایداتی سیاسی؟ لە مزایداتی سیاسی خۆتان بە دوور دەگرن لە بەرژەوەندی خەڵک کار دەکەن؟ لە بەرژەوەندی خەڵکیش کار دەکەن و لە سیاسەتیش دوور ناکەوین. حزب پێتان وانی ڕۆژێک لە ڕۆژان ئەگەر حزبەکە داوات لێ بکات لە بەرژەوەندی ئەوان کارێک بکەیت بەڵام تۆ بەدڵی خۆت نەبێت و سوور بی لەسەر ئەوەی کە چیت لە دڵای ئەوە بیکەیت لە نێو پەرلەمان؟ حزبەکەی من ئەوە ناکات کە دژی ملەت بێ و دژی حکومەتش بێ. حزبی من لەگەڵ ئەوەیە کە کوردستان بەرەو پێشەوە بکات و حکومەتش بەرەو پێشەوە بکات. کاندیدەکان دیکەش هەموویان وادەڵێن حزبەکەی من لەگەڵ ئەوەیە کە خزمەتی هاوڵاتیان بکات، بەڵام تۆ سەر ئەمری واقع ئەوەندەی بەرژەوەندی خۆیانە؟ نەخێر، ئینشاڵڵا نابێت، ئینشاڵڵا نابێت، بەرژەوەندی خەڵکێ بێت. باش، پێشبینی دەکەن چەند کورسی بێنن؟ ئەوش وازانی نازانم. دەستخۆش، سپاس بۆ خاتوو ئیلهام جاف، کاندیدی هاوپەیمانی سەردەم کە لەگەڵ ماڵ. زۆر سپاس.